خۆشەویستانم سەڵای خۆی گەورەتان ئەوید بە خێربوون بم چالنجەکانی هەفتەی سێزدەمینمان لە سنسێ چاپتەر سێمان پێشەوەی دەست بکەین هیوادارم دوگمەی لایک منە بۆ داگنەوە پشتگیریکردنی ڤیدیۆیەکانی چالنجی هەفتانە و بەسەرەی ژاتم شەوتان پێپشاندەم پێشەوەی دەست بە چالنجەکان بکەین سکینی دیسی مالۆاتیە تەمان سیزن سێ چاپتەر سێ تازە هاتیە بە١٥٠٠ دی بۆکسە پیکاکسەکەشی ١٦٠٠ دی بۆکس تەمان دوو سکینیگە لە ١٦ تا ئایتم شۆ پیۆرۆمان ئەو کوڕەیە ستایلی دووەمی کراوی لەسەر ستایلی سێمیش کراوەکە لەسەر دەکاتەوە بە١٥٠٠ دی بۆکسە بە باک پاکەوە کچەکەشی هەیە هەر کچەکەی گێ لە جوانترە لە کوڕەکەی بەجدی دەبینن ستایلی سێمی هەنیە شتیوە ئەوجا پیکاکسەکەشی هەیە ١٨٠ دی بۆکس سکینەکەش بەخۆی ١٥٠٠ جۆنسی شەیەگە لە جوانە ١٢٠٠ لەگەر ئەو کچەش ١٢٠٠ ئەوەشمان هەیە لێرە ١٢٠٠ ئەوجا هەر شتەکتان کە هیوادارم کۆدیمە بەکاربینین ئەوجا بیکردن یان گیفت بکەن یان باتڵ پاس بکڕن کۆدیمە بەکاربینن و سوپاستان دەکەین لە مۆدی سۆلۆ دەست پێ دەکەین خۆشەویستانم چالنجیەکەمان هاتوونێتە شاری کۆنی تەمان پڕ لە عیب و شتە باشە سەیارەشی لێیە یەکەم شت چ دەکەین بە تایەکی برند بینین لەو سەیارەی بدەین تەمان جەماعەت بەنزینی سەیارەکەمان فول دەکەین باشە لە سێ گاز ستەیشنی جیاواز ئێستا گاز ستەیشنی یەکەمان بەنزینخانە یەکەمان لە شاری کۆنیە ئۆکێ بەنزینخانەی دووەممان ئێستا دەستینە شوێنێکی دی بەس باڵێمان نەدەن تایە بتەقیت وێران دەبین ئەو نەفەرە شاتێ لەو چاڵنجی ئۆکێ جەماعەت گاز ستەیشنی یەکەم لە کۆنیە ئی دووەم لە چەند دەر ئەلی رووکانەی ها لەسەر ئەو دوسرەی دەپەڕیەوە یەکسەر گاز ستەیشنەکی دێ ئەو گاز ستەیشنی دووەم ئۆکێ شیل دژوار لە خۆمان دەین بەنزینی خۆمان پڕ دەکەینەوە ئەو بۆ دوو جەماعات بەنزینیش باپڕ بی جەماعەتەوە پڕ بوو یەک دەخەت خوا بەنزینخانەی دووەم گوتمانە لێرە لەسەر دزرەکەی ڕادەدەی سێمیشمان جەماعەت ئەلێ رووکانەیە لە سەرەوەی ڕیف کەیڤی ئۆکێ ئەبێ ڕاداچین ئەبێ ڕا ئەلێ ڕادزادەکەی خۆمان دەگۆڕین ئۆکێ لەگەرم بن ها جەماعەتە مشا زادەکەی لێرە دەگۆڕین دەچینە سەر ئەو جادەی ئۆکێ ئەو هاتینە سەر ئەو جادەی پاشان ڕاست و ڕاست دەچین جەماعەتەوەش بەنزینخانەی سێمان دەپیرۆستان بیتن ئەوە بەنزینخانەی سێمان بوو باچین بۆ چالنجی دووەممان خۆشەویستانم بۆ چالنجەمان هاتوونێتە شاری ڕیف کەیڤ دێنە ناو ئەو بووکەڵەیە ئۆکێ ئەو شتە ڕەساسەش لێ باخۆمان لێدەین چالنجی ئاساییەوە ئۆکێ چالنجەکە دەرێتن دانسی بکە پێنج سانیە پێنج سانیە لەناو شاری ڕیف کەیڤی ومان پێتزانین پێنج سانیە دانسی دەکەین و ئەوە چالنجەکە یەکسەر خلاص دەبین ئەوە چالنجی دووەممانە بابچین بۆ چالنجی سێمان خۆشەویستانم ئەو چالنجەمان دێین ئەو بەنزینخانەی ئێرووکانە ئەو کارەکتەری لێیە تەمان چێن دەرە ڕێک ئێرانەیە سەروی ڕۆک ریلس ئەو بەنزینخانەی لێ ئۆکێ لێمەدە بە قوربانت لێمەدە لێمەدە بە قوربانت بوو نامێ نامێ بەس لێم گەڕێ با دوای بان نەبین ئەی گونت دەخۆم وەڵا لێی نیدام بەس سیلاعم دوێ سیلاع جەماعەت خوا ئەوەی داوی چی دامن جەماعەت دەبی چالنجی ئەو کارە ئەو بۆتە ئێرانە بکەین دەی بیکوژین باشە بەس یەک دەخە بە هەندە کشتمان پێبی ئۆکێ یاڵا جەماعەت وەڵا هەردوو مالەوەی هاتینە بیکوژین وەڵا چالنجەکەمان یەکسەر خلاص کرا و کارەکتەری ئێرکانە دەکوژن ئۆکێ جەماعەت یە بەنزینخانەی من کوژەوەرە باتاڵی کوڕی زۆر چاک بووەڵا جەماعەت دابچین بۆ چالنجی داهاتوومان
خۆشێستانم و چالنجەمان دێنە شاری گرێسی گرۆڤی نەواچەکەکە دەی ببینینەوە تەوان لە چالنجی هەفتەی یازدەمین بۆ بزانم کردمان دێنە گرێسی گرۆڤی ئەو کارەکتەری ئێرانە بروسکەکان دەفرۆشیتن ئەوەی لە عسمانی فرید دێ خوارەکە لەگەر ما بن زانین پێیمایە ئێستاش ئەرێ وەڵڵا دەبڕوا بکەن لە یوتیوبی و لە تیک تۆکیش چەندە دوو گەرام نەبوو نە حزتم عاد پاش شوی که او ماشکان دسینه چند در دسینه تنش رو که ریلسی اوکی رک دکتا دست راستی گریسی بابرین زماعت او گشتینی دین ایرو کانا تنش رو که ریلسی او تصار قلقا كريت معان هر يكاولي لا يجب لدنا ادنا زانم بچند قول ديا ادولا اصل ايرا معان عدم ها قوني قوني ياو سيار و تيار و ميار ومشتك ما فردا ايرا لتنش روكي ريل سي زماعته ومتا روكي ريل سي زان او شويني او هالي او هالا اوكي اكاشت يكي تن سيزنك بيجي استعالي ري او هالا راه ليرا ددنو چانجكا الكوتا ايدت بيروزا خۆشەویستانم ئەو چالنجەمان دەرێتن بە SMG هەلزی خۆمانین چالنجەکەی با قورس نەکەین ئۆکەی ڤیدیۆیەکە زۆر تاخیر بدەرێ دەرێ 250 دامجی من ئەو چالنجەیەم لە کاتی گەمەکردنی تەواو بوو ئۆکەی دەرێ 250 دامجی کوب بە SMGت پێبی هەر SMGک بی 5 سانی غاردە 5 سانی ئەو هالە باشە 5 سانی ئەوها غاردە غاردە هەتا تەواو دەبی پاشان بە SMG ئەو هالە 250 دامجی ببە از اول تیم رامپل و لگم لکاتی که مکر نشل آنه تابیتن اگه تاو تانه کرد با شیازا تا دوی بابتیم با چانجی دهتو من خوش هستانم با چانجا من حتیون یه تیر کن اولای و کبره سرم نیشه و گلایدری زور انتی که با کردینی ولی اصل حتیون یه شعری لیزی لوگون شعری سپایدرمانی قدیم همون معنی رو پیز زنین در 15 متر زم از سلایت که اوکی غردنو خودتان بخشنن 15 متر ایره وانو هاد متر ها زور با آسانی دفتا 15 متر ها او کرا 200 مترش بری من او چالنجا لکاتی گمه ایلم تا بو انگو هاب کم تا دو بیت اوکی بابسی ما کتا چالنج من خوش استانم او چالنجا من دلتن لشوینی آیو یکن سپرینت که غر دو پاس دو او دانسش با کر بینه اوکی طبعا زور زیوائی لیا اوکی استا کمل چن درین الی رو کانینه طبعا ایر چن در زما دا او بنزین خانه ته مشاکل بزانی او بنزین خانه سروی روکی ریلز باش اویا سروی بنزین خانه کی ریک او خانی رد دی ریک الی رو کانی ها ته مشاکل او خانی کی او خانی شینه کی لا سروی بنزین خانه کی او خانی شینه کی ها او تو نشان کرا ریک سروی خانی کی ایر کانه او دیار اسنشتنه غاردن پاسدن دانسی بۆمبەکەش لە خۆتان بدەن یەکسەر تەواو دەبیتن ئۆکەی دە پیرۆستان بیتن زەماعەتەوە کۆتا چالنجمان بوو خۆشەویستانم هاتینە کۆتایی ڤیدیۆکەمان هەموو چالنجەکانمان خلاص کرد هیوادارم سوودەکم پێگەیاندبن وەکو دەبینن هەموو چالنجەکانمان خلاص کرد چاوەڕێی چالنجی هەفتەی چاردەم دەکەین 6 ڕۆژ دیکە دێتن هیوادارم لایکی ڤیدیۆکەی لەبیر نەکەن ئەگەر نەتان کردی هەر ئێستا لە بۆمان بکەن سوپاسی پشتگیریەکانتان دەکەم لایتم شۆ پشەبیرتانە چی سکینی نوێمان لە هاتیە آسکینش زور زور جوانه هیوادارم مگه کریتان بتای بود ستایلی سی میگل شازه وای بابا هیوادارم کریتان کودی مالا بیر نکن بنای کرد ما و سپاس دو پشیر یکن تن دفدیو دهتو ایشالله تن بین نو از بینکش لایف دبین ایشالله نازانم گیوی بکم یا نه تاکید نیمه بز ایشالله گیوی دکن سبینکا لایف دبین اوکی پاشن رانه سپاس دو پشیر یکن تنو خواه تنه گل بیتی